ئێرە مەیدانی کوڕین و فرۆشتنی ئاژەڵە لە ناحیە حاجیاوە لە قەزارانیە. هەموو ساڵێك لەگەڵ نزیکبوونەوەی جەژنی قوربان دا هاوڵاتیەکی زۆر ڕووی تێکەن بە مەبەستی کڕینی ئاژەڵ بۆ قوربانی. ئاژەڵی قوربانی فەرقی هەیە لەگەڵ ئاژەڵەکان کە کامیان زیاتر بۆ قوربانی پشێت ببێت؟ جوانەگا بۆ ئەوت کەسانە، نێگوون بۆ ئەوت کەسانە، ماگا بۆ ئەوتانە ئەو بەرانە بۆ یەک نەفەریە. ئەو بەرانە بۆ یەک نەفەری، ومەڕە بۆ یەک نەفەری، ئێستا ئەو بەرانە 470,000 گرتۆ فرۆشتومە، چی وای کەمتر نەگرتۆ لە گۆلچی بۆ یەک نەفەریشە. گۆلکەکەش بە ملیۆنی چێ و بۆ ئەوت کەسانە لە ڕووی جۆرەکەیەوە جیازی هەیە وەکو چۆن جۆرە مەرەز بۆ قوربانی دەشێت بۆ سەرمو ئەیوانەکە دەبنێە بەس ئەوەیە بڕین جوی زۆر لێ نەبوو بێتەوە دەدانێکگە کەوت پێ بێ زۆر قەڵەو بێ دەنا نابێ و دەنا ئەوی بۆ نابێ ئەوەی کە دانی کەوتێ بێ بۆ قوربانی نابێ قەڵەو نابێ زۆر جیازیشی هەیە لەخترە ماڵێک دەدانی نەکەوت پێ چاتر قەڵەو دەبێ و ساختترە مەرەکە دانی کەوتێ بێ بۆ قوربانی نابێت بەرەوەڵا دەبێ بەس بڕین دەبێ زۆر قەڵەو بێ دەنام بە لە ڕینیا بێ ماڵ جێش بێ نابێ شەل بێ نابێ نقستانی پێوە دیار بێ گونا عنابێتی ئەڵای زیاتر بزن دەفرۆشێ بزن نرخی هەرزانترە و گۆشتیشی باشرە لە مەڕێ مەڕ چەورە کوردی لێ حەرەبی لێ ئێرانی لێە سووری لێ ئێرانی ئێرانی دونگی کەمە مەڕ دونگی کەمە و لە کوێستانێشەوە دێ دابەستانیە بازاری ئاژەڵی گەورە چۆنە بۆ قوربانیە واللهی ئەو ساڵ بازارەکە کزە زۆر بەهۆی ئەو نەخۆشی کۆڕۆنەوە نازانم مەعاژنیە و هیچ نیە و خەڵکەکەەوەکی پێویست نایەتە بازاری تا ئێستا نەفرۆشاوە چاک بازاری ئاژەڵی گەورە چۆنە فەرقی هەیە لەگەڵ ئاژەڵی ئاژەڵی گەورە ئێستا من بۆ خۆم حیوانی وردەم هەیە ئەوش کزە ئەوش کزە چاک نافرۆشە حیوانی وردەش چاک نافرۆشێ 50 سەرم کردی و 20 سەرم فرۆشتووە والله جا ساڵی ڕابردوو باشتر بوو لەو ساڵ مەسەلەیەکی کوردی لە ساڵ بە ساڵ خۆزگەم بەپار پار ئاش باشتر بۆ ساڵەکانە بەس چوار مانگ جارێک مەعاش دێ ئەگەر پێم بڵێ زاری ئەمە بە چۆندە و چۆنە ئەوە پار ملیۆنێکی دەکرد ئەو ساڵ کەس بە٨٠٠٠٠ نایەوێ بۆ پارە نیە مەسەلە بێ پارە ئاژەڵی دەرەوە کاریگەری کردۆتە سەرەوەی کە خوازە سەر ئاژەڵی کوردی کەم بێتەوە ئەرێ وەڵا فەرقی زۆر زۆرە عادی ئێستا مڕ و ماڵاتە لە ئێران ڕادی بازاری خۆمانی پێ ماڵاتی خۆمان سەعرەکەی دابازیوە پێی هەموو ساڵە قوربانی دەکەیت؟ ئەرەوەڵا هەموو ساڵێ ئەم قوربانی دەکەم مەڕی گەورە دەکڕی یاهی بچووک وەڵا هەتا دەرەزەیەک نەبێ ناکرم ڕاستی باش دەکڕم مادەم هەردێکم ماڵەشی باش دەکڕم و بەبێت خەڵکی سفادەی لێ بکات نهاتنی موچە کاریگەری نەکردۆتە سەر ئەوەی کا بڵێم ئەم ساڵ قوربانی نەکەیت و کاریگەری لەسەر هەبێت بەخوای جاران بڵین بەخۆی جاران خەڵک زیاتر عیوانی گەورەی دەکرد ئێستا بڵین خەڵکەکە بیکا سووک دەکات ینی گەورە نیە جاران بڵین ڕەشە وڵاخ و جوانەگا ئەو شتانە Thank you.